ئەم کاتەتان باش مناڵە ئازیز و خۆشەویستەکان، هیوادارم هەموو لایەکتان زۆر باش و تەندروست بن. وەک هەمیشە ئەمڕۆش بوومەوە میوانی ماڵەکانتان بۆ ئەوی چیرۆکی زۆر خۆشتان بۆ بگێڕمەوە. هیوادارم چیرۆکەکانم جێگەی سوود بێ بۆ هەموو لایەکتان. چیرۆکەکانی ئەمجارەم زۆر جیاواز و تایبەتن. هیوادارم بە دڵتان بێ. چیرۆکی ئەمجارەمان لە ژێر ناونیشانی سمسمی لێبووردە. سمسم و فەرفۆر برای خۆشەویستی یەکتری بوون. سمسم برا گەورەکەیە، فەرفۆر برا بچووکەکەیە و مشکێکی زۆر هاروهاجە. هەنێک جار یاری برا گەورەکەیە با بۆ خۆی. هەندێک جاری تریش ئەو کێکە بەتامەی کە سمسم حەزی لێیەتی ئەیبا بۆ خۆی. ڕۆژێکیان سمسم وانەکانی خوێند. فەڕفوری برا بچووک هاتە لای و دەستی کرد بە یاری کردن. سمسم هەستی بە بێزاریەکی زۆرە کرد، بۆیە هاواری کرد بە سەریا و وتی هەر ئێستا لە ژوورەکەم بڕۆ دەرەوە. فەڕفوڕ هەستی بە دڵتەنگیەکی زۆر کرد، ڕۆیشت بۆ باخچەکە و لە ژێر درەختەکە دانیشت. سمسم لە پەنجەرەکەوە سەیری ئەکرد و بینی کە براکەی زۆر بە دڵتەنگیەوە دانیشتووە. ئەویش بە خۆی وت، بەڕاستی من زۆر براکەمم بێزار کرد، هەستەکەم هیچ ڕووم خۆش نەبوو لەگەڵی. بۆیە چوو بۆ لای برا بچووکەکەی و پێی وت، فەرفوڕ گیان زۆر داوای لێبوردنە لێیەکەم. داوای لێبوردنەکەم بەرامبەر بەو هەڵەی کە کردوومە. بەڵام فەڕفوڕی بچووکیش داوای لێبوردنی لە سمسمی برای کرد، پێی وت، من بوومە هۆی کێشە بۆ تۆ، نابوو لەو کاتەیا کە تۆ خەریکی وانە خوێندنی من بهاتمایە بۆ لات، لەبەرئەوەی هەستەکەم من تۆم بێزار کرد، بەڵام لەبەرئەوەی زۆر خۆشم ئەوێی نەمتوانی بەتەنیا بم بۆیە هاتم بۆ لاو. ئیتر بەو هۆیەوە هەردوو براکە داوای لێبوردنیان لەیەکتری کرد و هەردووکیان هەر یەکێکیان لەوەی تریان خۆش بوو. بەیەکەوە ڕۆیشتن بۆ باخچەکە و پێکەوە یاری تۆپێنیان ئەکرد. ئیتر لەو ڕۆژەوە فێر بوون کە لێبوردەیی لەگەڵ کەسانی ترا هیچ سەخت نییە، بەڵکو کارێکی زۆر ئاسانە و زۆر باشە. بۆیە ئێمە هەموومان ئەبێ چاو لە فەڕفوڕ و سمسم بکەین، هەر کاتێک هەڵەیەک بەرامبەر بە یەکتری ئەکەین پێویستە لێبوردە بین و بەلامانەوە کارێکی سەخت نەبێ کاتێ کە داوای لێبوردن ئەکەین. ئەگەر من هەڵەیەک بکەم کە چەنێکیش لە ئێوە گەورەتر بم زۆر ئاساییە گەر بزانم هەڵەم کردووە و بێم داوای لێبوردن کەم. هەر یەکێکیش لە ئێوە لە لایەن هاوڕێکانتان یان ئەندامانی خێزانەکانتان ئەگەر هەڵەتان بەرامبەر کرا و داوای لێبوردنیان لێکردن پێویستە لێبوردە بن و لێیان ببورن، ئەگەر خۆشتان هەڵەتان کرد ئەبێ داوای لێبوردن کەن. کەواتە ئێمە چیرۆکەکەمان کۆتایی هات، هەتا برنامەیەکی تر و چیرۆکێکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.